دوم بکەین بۆی بە سەرکەوتنێکی باش لە ڕفراندۆم لە کەرکووک دەربچین و هەروەها تاکی لەوە کرایەوە کە ئەو بریارەی ڕەتکردنەوەی بریارەی ئەنجومەنی نوێنەرانی عێراق سەبارەت بە لابردنی دکتۆر نەژمەدین کەریم ئەو حەقا حەقی ئەوان نییە هەموو لایەکە زانێ ئەو سقەیە کە لە کاتی خۆی بەڕێز دکتۆر نەژمەدین کەریم دراوە سقەی خەڵکی کەرکووکە لە ڕێگای ئەنجومەنی محافظەی کەرکووکەوە ئەوانیش دەتوانن لای بن و هەتا ئەوانیش پێویستیان پێبێ یانی خەڵکی کەرکووک پێویستی پێوێ لە شوێن خۆی ئەمێنێتەوە نقطەیەکی تر هەبوو ئەویش ئەوە بوو کە دڵڕاوکیەک هەیە لە ناو خەڵکە خەڵک تەسەورەکە شەڕی بۆ دروستە بێ حدودی لێ ئەبەسترێ شتومەک نامێنێ نازانم لەم بابەتانە مەعاش نادرێ ئێمە خەڵکی کەرکووک دڵنیاکەینەوە هیچ شەڕ و کێشە و گرفتێکی ئەو تۆ لە ئارادا نییە و ڕفراندۆمیش ئەوەی ئێمە بزانین لە کات و ساتی خۆیان ئەنجامە درێ و بە سەرکەوتنێکی باشیش لێ دەرەچی کاک سلاح ببرە پرسیارێک لە کورسان بچوارەوە ئەو هێزە سیاسیانەی کە لە نێو کۆبوونەوەکە بوون هەندێکیان تا ئێستا بانگەشە و بژادنیان دەست پێ نەکردووە ئایا بڕیاریانداوە کە بەشدار بن لە دەستپێکردنی بانگەشە و بژادن وە چی کرا بۆی ڕفراندۆم لە کەرکووک سەرکەوتن بەدەست بێنێت ئەوان کۆکن لەسەر ئەوەی پاڵپشتی ڕفراندۆم بکەن بانگەشەی ڕفراندۆمیش وازە هەچۆ نەکرێ جاروباریش باس لەواکەن ڕەنگە کەرەسەی بانگەشەیان نەبێ یا شتێک لەو بابەتانە بەرحاڵ لە بەیانیەوە گۆرانکاریەکی باشە بێ لە مەسەلەی بانگەشە ئەو گۆرانکاریە ئەوەیە کە ئەو خەڵکە ئەو ئەحزابانە هەموو پاڵپشتی ڕفراندۆمەکەن و پاڵپشتی گۆران بانگەشەکەشەکەن شاری لێژنی سەرکە گشتپرسی لەلایەن سەرۆکی هەرێمەوە دیاریکراوە بۆ بڕیار بۆ چەندکردنە باڵێش لە کەرکوێنجان بدرێت ئەو بەرنامانە لە کێو دەکەوێتە کار و هەڵوێستی یەکێتی لە کۆبوونەوەکە چی بوو لەسەر دەستپێکردنی بانگەشە هەڵوێستی یەکێتی لە کۆبوونەوەکە هەلوێستێکی زۆر زۆر باش بوو هیچ شتێکی هیچ گۆرانێکی ئەو تۆ لە هەلوێستی یەکێتی نییە هەموو کۆکن لەسەر ئەوەی کە ڕفراندۆم لە کەرکووکیش بکرێەوە پاڵپشتی ئەەکەن بۆ ئەوی سەرکەوتنێکی باش بەدەست بێنێت کۆمەڵی ئیسلامی بەشداری کۆبوونەوەکە لە کاتێکداوان کوانی پاسیانەوە کردوکە ئامادەنین بەشداری لە کۆمەڵ ڕێی خۆیان هەیە بەڵام بەشدار بوون لە کۆبوونەوە کە هاتبوون و قسەشیان کرد ئەو خۆی بەشدار بوون لە کۆبوونەوەکە دلیلێکی خێرە بۆ ئەوەی کە ئەوانیش پاڵپشتی ڕفراندۆمەکە بەشکەکسلاح ببودایانی لەبارەی بڕیارێک بڕیاری درخستنەوەی پارێزگاری کەرکووک حزبە سیاسیەکان چی گەشتە چ دەرەنجامێک واتە چیەکەن خۆپشاندانەکەن یان چیەگرنە بەر بەرامبەر بەخدا مەسەلە خۆپیشاندان و وەش نییە ممکنە خۆپیشاندانیش بکرێت لەسەر ئاستی جەماوەری کەرکووک بەڵام ئەوەیە کە ئەوەی ئەکرێ ئەوەیە ئێمە ڕەتی ئەو بریارە ئەدەین کە ئەنجومەنی نوێنەرانی عێراق داوێتی سەبارەت بە لابردنی دکتۆر نەژمەدین کەریم وەکو چۆن بڵێ لەلای ئێمە ئەو بریارە نایخوا دکتۆر نەژمەدین لە شوێن خۆی ئەمێنێت ئەگەر بەدەستی بەغا بێ نایەنن ڕفراندۆمیش بکەین ئەو حاکمەش دیاری کراوە کی ئەڵێ ئەگاتە ئێرە چۆن چۆنی دێت ئەبێ حسابیەوەش بکرێ.